من هونەرمەند ئسترانبێژ فەوزی سۆلاقا کرێستیان خەلکی شارۆچکەی عەنکاوە ناسراوم بە ئەبو جیڤاڕەی کوردستان و ئەو کاتە لە سەرەتا ئەمن ئسترانبێژ بووم هونەرمەند بووم لە شارۆچکەی عەنکاوە لە مەڵبەندی لاوانی عەنکاوە مەرکەز شەبابی عەنکاوە لە دوای پاش پاش ماوەیەکی لە دوایدا چوومە تیپی مۆسیقای کاوای کرێکاران بە سەرپەرشتی مامۆستا کۆچی کردووە سەید ئەحمەد عەبدولکەریم البەرزنجی ئەو کاتە ناوی تیپەکە تیپی مۆسیقای کاوای کرێکاران بوو و لەو کاتەدا لە ساڵی هەشتا بوو 81 بوو بالفعل تعارفم کرد پەیوەندیم کرد لەگەل ستران بێژی کە کۆچی کرد ئەوڕۆ سعید گاباری و ئەو کاتە زۆر خۆشحاڵ بووم کە ئەم ستران بێژەم پەیوەندیم لەگەڵ کرد تعارفم لەگەر کرد کە خەلکی قامشلۆ بوو ڕۆژئاوای کوردستان و دەنگێکی خۆشی هەبوو سترانی باشی دەگۆ و زۆربەی ئاوازەکانی هونەرمەندانی هونەرمەندانی شۆڕش ئاوای کوردستان قامشلۆ سەعید یوسف بوو، ئارام تیگرام و زوربەی شعرەکانی ئەوانەی کە ئەو ئسترانەی کە دەیگۆ ئی شاعری گەورەی کورد جگەرخوین و لەو کاتەدا ئەمن هەم ئسترانبێژ بووم ئینفرادی و هەروەها کۆڕال بووم لەگەل ئسترانبێژ کە ئەمرۆ کۆچی کرد سەعید گاباری و هەروەها ئەو کاتەی کە ئێمە لە ئەربیلێ، لە زاخۆ، لە دهۆک، لە سلێمانی، لە بەغدایێ و هەروەها ئەو کاتە تەکلیفی منی دەکرد سەعید گاباری کە بینمە سەر شانۆ، چونکە بەڕاستی چاوی نەبوو، ئەو لە باسێکی دیکە ئەوە باس دەکەم. لەو کاتەدا من دەستم دەگرت لەسەر شانۆ لە بەغدایێ لە قاعەی خولد و هەروەها قاعەی مەسرەح رەشید و هە مەسرەح وەتەنی دەمهینا سەر شانۆ پێش مایک پێش لاقیتا چونکە تەکلیفی منی دەکرد زۆر سقەی بە منی هەبوو باوەری بەنی هەبوو باوەری بەنی بە من هەبوو کە من دەیزانی زۆر خۆشەویستە لای من و هەتا بە وشەیەکی شەعبی بەمی دەگۆ فەزا وەرە ئەمنی بینە سەر شانۆ سەر پێش مایک هەتا ئەسترانی بلێم و ئەو کاتم دەسم دەگرت دامهینا پێش مایک لە 81 بوو و ئەو کاتە ئەستران بێش کە کۆچی کردیە ئەمیش هونەرمەندی گەورەی بادینانی ئامێدی تەحسین تەها و هەروە تیپی مۆسیقای زاخۆ لەگەڵمان بوو بە سەرپەرشتی سەباح زاخۆلی ئەستران بێژ کە ئەوش کۆچی کردیە ئەیاز زاخۆلیمان لەگەل بوو و هەروەها ئەو کاتە ئێمە لە بەغدایێ بووین فستیڤالێکی گەورەمان هەبوو لە بەغدایێ لە ساحەی تەحریر پێش نەسبی تەحریر ئەمن بووم ئەیاز زاخۆلی بوو تەحسین تاهە بوو هونەرمەندی کە ئەمڕۆ کۆچی کرد سەعید گاباری بوو لە دوای پاش دووەمین ڕۆژ ئێمە لە فندق کازمیە بووین لە بەغدایێ ئەمنی بەغدایێ لەگەل بەعسیەکانی تیرۆری بەغدایێ بەعسیەکانی ئەوانەی کە سەرپەرشتی نەقیبی هونەرمەندانی بەغدایێ داود القەیسی تەکلیفی عەسابەی خۆی کرد ئەمن بووم لەگەل سەعید گاباری بردیانە بۆ ئەمنی عامەی بەغدایێ کە ئێمە لە تەعزیبیان کرد ئێمە ئەوکاتە زۆر گۆرێنەکانمان بۆ نەتەوەی کورد بوو بۆ جەنابی بارزانی بوو مەلا مستەفای بارزانی ئەمانە ئستخباراتی وانە تەرجومەیان دەکرد بۆ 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 ئەمنەکانی عامە بۆ تیرۆر و بەعسیەکان کە ئەم گۆرانیانە بۆ مخەڕبین دەلێن یعنی ئەوانە ئەو گۆرانیانە بۆ پێیان دەگۆ مخەڕبین یعنی لەبەر ئەوە یعنی وەصفیان دەکرد پێشمەرگە پێشمەرگە وەصفیان دەکرد بە مخەڕبین لەو کاتەدا ئێمە لە فندق کازیمویە بووین کە ئێمە ئەمنیان برد لەگەڵ سعید گاباری تعزیبی ئێمەیان کرد سعید گاباری بەڕاستی زۆر تعزیبیان کرد چونکە گۆرانەکانی هەموو لەسەر مەڵا مستەفا بوو و هەمووش یەکێک لەو گۆرانیانە شعری مامۆستا مەدحەت بێخەو بوو پێشڕەوین کوردین ئێمە چالاک و مەردین ئێمە بۆ بەرزێتی کوردستان جەنگ و شۆڕشین ئێمە سم بە خوێنت کوردستان ئەوانەی پێ کۆڵ نەدان لە پێناوی یەکگرتوو هەر خەبات کەن وەک شێران ئەو گۆرانیە ئی مامۆستا شێرزاد ئەنوەر عوزێری بوو ئاوازەکەش ئیوی بوو ئەو کاتە ئەو گۆرانی بە ئەنفرادیم گۆ لە ساحەی تەحریر لە بەغدایە لە 81 بوو. لەبەر ئەو گۆرانیە ئەمنیان برد لە فندق کازمیە سێدارای من دا تەعزیبی منیان کرد یەکێک لەو سێدارانە کە ئەوە دەستم لێرە دیارە بە کاویا سوتاند لە 81 بوو. ئەوجا سەعید گاباری با باسی بە تەفسیلی باسی سەعید گاباری بکەین ئەو کاتە سەعید گاباری زۆر یعنی پەیوەندیەکی گەورەم هەبوو لەگەڵ سەعید گاباری بەڕاستی بەداخەوە بۆ سەعید گاباری کە ئەمڕۆ کۆچی کرد کە نەخۆش بوو وەزعی زۆر زۆر خراپ بوو لە دوای هەشتایەکان کە گەڕاینەوە هەر پەیوەندیمان لەگەڵ یەکتر هەبوو لە ئەستران و لە مۆسیقا و لە فستیڤال و لە زاخۆ هەروەها و لە دهۆک و لە عەنکاوە و لە ئەربیلێ و و پاش ماوەک ئەمن یعنی ئەستران و شتووە ڕام گرت چکەم وەزعم خراپ بوو نەخۆش بووم یعنی لە دوایدا یعنی یەکترمان بڕی لەگەڵ یەک سعید گاباری ئەوە نازانم چووە قامشلۆ سەفەری کرد دوایی یعنی لە کۆتاییدا هەر لە ئەربیلێ ئەم سەردانم دەکرد لە مەلە ئۆمەر زۆر دەهاتە ئەنکاوە وەختی دەهاتە ئەنکاوە پەیوەندی بە منی دەکرد ئەمن بەڕاستی ئەورۆ ئەمە حوزنێکی زۆر گەورەیە بۆ کورد بۆ مالی بۆ مالی خێزانەکەی سعید گاباری و ئەوڕۆ وابزانم کوردستان هەموو حەزینە بۆ سعید گاباری هونەرمەندێکی نەتەوەیی بوو هونەرمەندێکی کوردستانی بوو هونەرمەندێکی شاخ بوو هونەرمەندێکی بەڕاستی ناوی قەت بزر نابی سعید گاباری.